ئێمە ئامادەمان کردووە و ئێوەش بینەر بن لە شۆ مەگەزینی مەفتەیە زۆر پێدەکەن ئەحمەد ڕەوف و عیرفانی وەسا محەممەد لە ستۆدیۆی شۆ مەگەزین میوانن ئەگە بەنیازی عیرفان بی ئەمڕۆ نایەت خوادایکی منەو کامێرانە ڕاگرن ڕایگرن نە کاکە بەرنامەیە بۆ ڕایگرن ڕاینەگرن کاکە ڕاینەگرن بەرنامە مەسەلاتی تایبەت پێکەنینێکی یەکجار زۆر عیرفانم بینی لە جامەکەەوە پەڕی حەفیاو نەبم مەگەر ئەم درکە لە شەپێو دەرمێ تەسەورەکەم ڕۆژ بە ڕۆژ کۆمیدیا بەرەو پێشتر بڕوات زۆر کەسیش دەرەقەتی کۆمیدیا نایەت شۆ مەگەزین باشترینەکان بۆ ئێوە ئامادە ئەکات بەرنامەکە شەکەم و داژە بەزێ لە کورماکەس پێشتا هۆشی نهاتەتەوەیا پرۆگرامی شۆ مەگەزین سێشەممە کاتژمێر هەشت لە کورد ماکس شۆ